سلاو بینەرانی کەناڵی یوتیوبی دیبەگەنێت. ئەو جارە ڕێگایەکی ئاسان باز دەکەین بەس بۆ جارانی لێکدانی نو نۆ جارانی یەک یەکسانە بەچن. ئەو یەکە چەند قڵەکی لێکم کۆ دەکاتە سفر سفرەکەی نانووسین. ئەو یەکە چەندی مێ بگاتە دەی نۆ کەوتاکی دێ نۆ. ئەو جارە نۆ جاران دوو یەکسانە بەچن. ئەو دووە قڵەکی لێکم کۆ کردەیە. ئەو یەکە چەند ئەو دووە چەندی مێ بگاتە دەی نۆ جاران سێ یەکسانە بەچن. ئەو سێیە قڵەکی لێکم کم دەکەینەوە دەکاتە دوو. ئەو سێیە چەندی مێ بگاتە دەی بیست و نۆ جاران چار یەکسانە بەچن. چار قڵەکی لێکم دەکەینەوە کردیە سێ. ئەو چارە چەندی مێ بگاتە دەی شەش. دەنووسی شەش. تکایە لەگەڵ ئەمە بمێنینەوە نۆ جاران پێنج یەکسانە. ئەو پێنجە قڵەکی لێکم دەکەین کردیە چار. پێنج چەندی مێ بگاتە دەی پێنج. چل و پێنج. نۆ جاران شەش یەکسانە. شەش قڵەکی لێکم دەکەین پێنج کردیە پێنج. شەش چەندی مێ بگاتە دەی چار. پەنجە و چار. نۆ جاران حەفت یەکسانە بەچن. حەفت چەندی مێ بگاتە دەی سێ دەنووسین. قڵەکی لێکم دەکەیەوە شەش. شێش و سێ. نۆ جاران هەفت یەکسانە بەچن. هەفت قڵەکی لێکم دەکەین کردیە حەفت. هەفت چەندی مێ بگاتە دەی دوو کردیە حەفتا و دوو. نۆ جاران نۆ دەکاتە چەند. ئەو نۆ چەندی مێ بگاتە دەی یەک. قڵەکی لێکم دەکەین هەشت کردیە هەفتا و یەک. تکایە سەبسکرایبی دیبەگە نێر بکەن تاکو بەرهەمە تازەکانی ببینن. فحافظ.